امر یاخود یکمین فستیوالی نو دولتی ادب لە شاری سلێمانی دەست پێ دەکات و بڕیارە ئەم فستیوالە بۆ ماوەی سێ ڕۆژ بەردەوامی هەبێت بەڕێز محەممەد پاکش لە پرسراوی لیژنەی پەیوەندیەکانی فستیوالەکە لێرەیە کاک محەممەد بەیانیت باش بەیانی باش زۆر بەخێر بێ بەیانی بینەرەکانتان باش بەناوی لیژنەی باڵاوە پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی کەسوکاری قوربانیەکانەکەین بۆ ئومێدین کە هیچ چیتر گەنجی کورد مرۆڤی کورد ئینسانی کورد بەو دەردەنەچێت زۆر بەخێر بێت کاک محەممەد لە دەستپێک باسێکی فستیڤاڵەکەمان بۆ بکە ئەمە گەڕی یەکەمیەتی فستیڤاڵەکە بناسین دواتر باس لە وردەکاری دیکە بەڵێ ئێمە پێویستە لەسەر هەوێن و بیرۆکە و پاڵنەرەکانی فستیڤاڵ سەرەتا قسە بکەین ڕاستە بە بیرۆکەی گروپی کەشکۆل لە زانکۆی ئەمریکی و بە پشتیوانی بە ڕێز پارێزگاری سلێمانی و چەندین ڕۆشنبیر و شاعیر و نووسەر یونسکۆ نازناوی شاری داهێنەری بەخشی بە شاری سلێمانی لە سیویەکی دەی 2019 دەبوو ساڵی پارێمە ئەم فستیڤاڵەمان کردایە بەڵام بەداخەوە لەبەر بارودۆخی کرۆنا و ئەو هەلومەرجەی کە هەبوو لە ڕووی داراییەوە نەمانتوانی ئەم ساڵیش زۆر دواکەوت بەڵام هەر ویستمان بەڕاستی هەر چۆنێک بێت ئەم فستیڤاڵە بکرێەوە ئەو نازناوەی کە پێمان براوە بەوەکو شاری سلێمانی ئەبێت ساڵانە چالاکی زۆر گەوری ئەدەبی بۆ بکەین بۆیە ئەگەر کەمێکیش پەلە پەلو ئەوانمان پێوە دیار بیان هەندێکم و کوڕمان پێوە دیار بوو ئەوانەی کە دیدارمانەکە ئەوانەی کە ئێمە بە خزمەتیانەگەین لێمان ببورن بم جۆرە ئێمە ئەم نازناوە بۆ شاری سلێمانی لە ڕووی معریفی لە ڕووی هونەری لە ڕووی ئەدەبی لە ڕووی کللتوری وەکو ئەوەی کە پایتەخی یەکەم میری بابان بۆکەوەی کە مەڵبندی سێکوشکی بابان بۆ کۆی کە شاری شاعیران و نووسەران و هونەرمەندان و ئەدەبی ژۆک و مەعریفە وەکو چێژ وەکو تام وەکو لە زەدوەکو و فەنتازیا و داهێنان هەموو ئەمانە لەم شاریا و جوودیان هەیەەوە لە دنیادا نزیکی 240 شاری داهێنەر هەیە کە خۆشببختانە سلێمانی یەکەکە لەو شارانە بۆیە هەموو ئەم نازناوانە هەموو ئەم تایبەتمەندیانە ئەم نازناویان بەم شارە بەخشی باش ئەوانی کە بەشداری ئەم فستیڤاڵە دەکەن چێن بەڵێ فستیڤاڵەکەمان بە ناونیشانی لەژێر دروشمی ڕێژنەبارانی وشە لە یادەوەری دنیادا دەمانژێنێتەوە میوانەکانمان لەسەر تاسەری دنیاون و لە هەر چوار پارچی کوردستانەوەن و لە هەموو شارەکانی کوردستانەوەن پێنج دیدارمان هەیە جگە لە ڕۆژی کردنەوە کە هەر لە هەمان ڕۆژیشا دکتۆر محەممەد سوڵتانی بابەتێکی بێەوە دوو شاعری بەڕێز شعرە خوێندنەوەەوە ئەوەی کە زۆر گرنگە لەم فستیڤاڵەیە ئەوەیە کە هەموو لایەنەکانی معالیم بنیاتی شار و بنیاتی ئەدەب بنیاتی هونەر شانۆ سینەما هەمووی لەم فستیڤاڵەیە هەیە و هەمووی کەسانی تایبەتمەندن و میوانەکانمان لە زۆربەی وڵاتانی ئەوروپان و لە زۆربەی پارچەکانی کوردستانن و هەمووی تایبەتن بەو نازناوەی کە دراوە بم شارەوە تایبەتن بە ئەدەب و تایبەتن بە لایەنی شارستانێتی شاری سلێمانی و تایبەت ئەمریکا زۆر گرنگە ئومێدەوارم کە گلیمان زۆر نیاتە سەر ئەوەیە کە فستیڤاڵەکەمان تایبەتە بە معالیمی مەعریفەی ئەو نازناوی کە دراوە بەم شارە ڕاستە ئێمە بەشێکین لە کوردستان بەشێکین لە دنیا سلێمانی شارێکی گرنگە لە کوردستان و لە هەر چوار پارچە و لە دەوروبەریشا بەڵام زیاتر چالەکیان بۆ جۆرە سەرربۆتەوە باشە کاک محەممەد با سێوەت کەوتت میوانەکان بە دەر لە کورت میوانی دیکەشەیە و لە وڵاتانی دیکەەوە دێن لە پێشووتردا پێش و دەستکەمە پرۆگرامەکە دیتەڵ باس لە وردەکاری زیاتر کرد ئەو میوانان چۆن دەتوانن بەشداری بکەن ئێمە زیاتر هیچ مەرج نییە ئەم ساڵ وەک پێم وتی بوو ئەوەی کە هەرچۆنێک بێ فریای ساڵی چالاکی کەوین چکە ئێمە چوار ساڵی چالاکیمان هەیە وەکو ئەزمموی ئەبێ ئەم چوار ساڵە چالاکی زۆر باشی هونەری و ڕۆشنبیری بە تایبەتی ئەدەبیمان هەبێ بۆ ئەوەی یونسکۆ ڕازی بێ دڵخۆش بێ بەوەی کە ئەو نازناوی داوە بە ئێمە بۆیە ئەم ساڵ ئێمە لێژنەی باڵا تەکلیفی لە کەسایەتی تایبەتمەندەکان کردووە کە بابەتی خۆیان بنێرن هەڵبەتە لە ساڵێکی ترا وەکو پێشبڕکێ بێ هەڵبەتە لە ساڵێکی ترا بە تایبەتمەندیە بێ بە هەڵبژاردنە بێ بە لێژنا بێ بە ئەوا بێ بەڵام ئەم ساڵ ویستومانە ساڵی چالەکیەکەمان لە دەست نەچێ بۆیە لێژنەی باڵا خۆی باشتری لێ ئەزانی لێژنەی باڵا یەک ئەو کەسانی کە زۆر گرنگی ئەدەن بۆ بابەتە ئەو کەسانی کە زۆر دیارن و ئەو کەسانی کە زۆر کاریگەریانی و بابەتەکانیان زۆر پێویسترە لەوەی من یاخۆ لەوەی کەسێکی تر بەو جۆرە هەڵبژاردنمان کردووە باش ئەو بابەتانی کە لەم فستیڤاڵە ئەخرێتە ڕوو بەڵێ تا چەند لە داهاتووە ئەمە ئەبێتە بابەتێکی گرنگی ئەدەبی و ینی کاری لەسەر ئەکرێ مەسەن بۆ نمونە یەکێک لە بابەتەکان
اگر باسی بنیاتی شار بکا اما تا چون کاریگری به زیاتر برودان بشار سلیمانی به تایبتی که تو باس لو کر یونسکو امیدز نشان کردو یا خود چند پال پشتی ابه بو او بریاری یونسکو یاویتی اما هر لو فیستیوال کدا دو کتاب پیشکشکین ایشان رژنه بارانی وشکه همو چالش یکانو برهمکانی فیستیوالی تیایا و تا اما اما اینا نیرین بو همو شونه تایبتی کان و هر میوانه گدید اما پیه بخشین و تا اکرید ایتر لسر اما کار بکرید و لسر اما بو سالی داتو برنامی باشت در رجلی و اکرید لسر ام لیکولینا بونمونا یک لسر لیکولینا کان لسر کلتور و فرهنگ و معرفه شهر سلیمانیا اما شونه تایبت من دکان پیوس اسفاده لیب کن و پیوس سودی لیب بین و پیوس اگر بو شایی کتی هبه پری کن و اگر دولمند دولمند تری کن و میجوی منتظمی ناصری اویجی که کلا کتیبا کان کتیبی چی قبر زور گوری پیشکش کن بمیوانا کان و اوی که زور گرنگا اوی که چند ناوندی که چاپو بلاو کرنوش لهمان روژا کتیبا کان یان بلا کتیبا کان لیوی بداش کان افروشن ناوندی چاپو بلاو کرنوی هجار مکوریانی ناوندی چاپو بلاو کرنوی چرا لروشالاتی کردستان واتوا ناوندی چاپو بلاو کرنوی جمال عیفان ناوندی چاپو بلاو کرنوی ایدیا ناوندی چاپو بلاو کرنوی سليماني ورنگ زياتريج من هتاكو من اسمو هولاكا باشا نمايش هيك كتابك بتايبتا كري بونمونا لفستيفال فيلم نودلتي سليماني اگر سرنج بي بونمونا فيلمك نمايش كري قصي لا سركري بيتي لا سركري كاري كلم شوي لم فستيفال اي واش تكري ام فستيفالا زياتر تايبتا بسليماني وزياتر تايبتا بادبيات وزياتر تايبتا ببيشكش كردن و هر جور راو و هر جور لیک دانو یک دیت و یان لیکولینو دیت و هم دیسان نو پروگرام کانو باش ام سازانی ام فستیوالا و بو خوی که لشاری سلیمانی انجام دره و بو یکم جاریش فستیوالی که لو شوی دکره تا چون ابیتا هوکاری که گرنگ بوی که لداهاتو ام جور چالاکیانا زیاتر ببه چونکه خود ازانی شاری سلیمانی جگل لوی که بلین لروی شهرستانی او پیش کوتو و باوش نازده و شاری او نازده و شی پیدره و که شاری روشن بیریه بله پایتخت روشن بیریه یا پایتختی روشن بیریه اما تا چند یعنی گرنگ با کار کردن لب بواره با باشونی من او نازنوانهی که با شاری سلیمانی دراوا چند شانازی اوندش به پرسیاریتیه و تا به لعاسی او به پرسیاریتی گوریه بین روشن بیران من، شاعران من، نوسران من، ادیبان من، لیکولوروکان من ابه کاریک بکن که او نازناوانی بسلیمانی بخشراوا نازدارتریان کن و او نازناوانی که بسلیمانی بخشراوا گشی پی بدین و وایلی بکن که گرینگیو رولو کاریگری چوار دوری سلیمانیش بیتو ناو سلیمانی و رولیان بدینی لقضاکان لناحیکان و هن لبکین که سلیمانی بو خوی او نازناوی که هیتی ببشگ لپیناس نام راس لقینکی باشا کاغ محمد حتما فستیوالی که او آمانجی که گوری لپشتا پیش بینی دکن او آمانجی که هدانا او هدفی که هدانا بیپیکن ما بدل نیایی چونکه براستی بشدار بوکان کاریگری باشه یعنی او بشدار بوکان خلکانی گرینگن و خلکانش مالی من تیگا که ام پیشتر لکنگره روشنامه نوستکانه او من را گیندوه که هندك پلمن کردو بوی سالی چاله شي مال چیز نشي چونکه ما گريه كم بروانا كم ود گليتا لسربهونيه سالی پر نخير بقدر اواني كه گلي مال سر بقدر اونده خمي او مان سالی چاله شي مال چیز نشي خو نه زنم تا چند اما پيش راس كلا او تو بلان الين يونسكو 4 سال وكو ازموني اداب او شعراني كه اون نازناوين اداتي بلان وهسته كه ما نازناو كه جيجير بو بلان اون چاورواني چاله شي گوره لي اماكن اما سالی پر مان لكيس شو و ان سالی اگر لكيس مان و اخوان خواسته دو سال مانه ما بویا هول من داوا و همو هلاشی خوش من برجسته کردو بوی که کمترین گلی یعنی خود کمترین رخ نبه ایو ازانن خلق لهیش رازی نبه بلان گرینگو اوانی که رازی نبه ای کمتر خمی نبه ایو بید لوانی ارزو کرد بجداری بکاد ام سال بختی نبوا لوانی ارزو کرد بشتی چی باشی پی بوا ام سال بختی نبوا بلا اما سالی کتر بلیجنا ایشالله او بخته به همو اوان ادین که انوی بدرم پیش کش کن دستان باش. خوش بای کاتک که محمد کاتک قصتان کردو لگل او کسانی که لدروی حرمی کردستان و انوی و یا خود ایو خوازیارم بجداری بکن لفستیوالا که اوان حال دوستیان چی بود؟ چی آنو تو لباره فستیوال که خود آماده یان چون با بشداری کردن؟ اما بداخ و لروی توانای مادی و لروی توانای هاتو چو اوان و بوهی ام کرونا و بوهی ام قیرانی دارایی وشتوا زور دست بسرا و بوین اجینا خلکانه که زور
خەڵکانی زۆر ئامادەیان تیابوو و ئارەزویانە کرد و تاسیانە کرد کە بین سلێمانی ببینی و معلمەکانی سلێمانی ببین و بەشداری بکەن لەم ویستاڵە و ویستیڤاڵە و جوێگر بن لە بەرهەمەکانی تری ویستیڤاڵ. بەڵام بەداخەوە ئیتر ئەوەی چاوە بینی بەڵام دەست کورتە لایەنی مادیەکەمان بەو جۆرەوە لایەنی هاتوو چۆ ئەوانە ئێستا بەداخەوە هەندێک میوانمانێر نیانتوانی لە کاتی خوار وەکو پێویست بگەنە جگە و ڕێگەی خۆیان ئەوانە بێبەش بوون بەداخەوە. باشە، لە ناخۆی هەرێمی کورسان چێ سەپۆرتی کردن؟ کێ پشتگیری کرد؟ نابێ ئەومان لە بیچێ کە دەستگای میدیایی کورسات ڕووماڵی میدیایی هەموو ئەکات و دەستگاکانی تریش بە ئەندازەی خۆیان بەشداریەکەن، بەڵام بەگشتی سوپاسگوزارین بۆ دەستگای میدیایی کورسات کە لە زۆربەی زۆری چالاکیەکانی شاری پایتەختی ڕۆشنبیریا و ئەم ساڵیش بۆ ئەم نازناوە ئەو شەرەفە گەوریان پێبەخشرا کە گەورەمانەکەن کە خزمەتی بینەرەکان و بیسەرەکانمانەکەن بەوەی کە ئەم ڕووماڵە بگوێزنەوە دەستگای میدیایی کورسات و کەناڵەکانی کورسات. من کارم بە هیچ شتێک نییە، بەڵام یەکێکە لە پڕبینەرترینەوە، یەکە لەوانەی کە زۆر کەمتر لایەنی سیاسی ئەوانەی پێوە دیارە بۆ خەڵکانی متمانی زۆر باشیان پێیەتی. باشە کاک محەممەد، کاتە باس لە خاڵێکی گرنگ کرد کە ئەمە گرفتی دروست کردەوە کە ڕەنگە بتوانرا ئەگەر ئەم خاڵە چارەسەر بکرێت بتوانرایە میوانێکی زیاتر بێت لە دەرەوە لایەنە مادیەکەیە. سپۆرتی لاینی مادی ئەوەی کرد بۆ ئەم گەڕەی ئەم ساڵ حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی ڕۆشنبیری بە سپاسەوە کاک محەممەد حەمە سەعید بەڕاستی زۆر هیلاک و زۆر ماندوو بوو و شەڕی گەورەی کرد بۆەوەی کە بودجێی ئەم فیستیڤاڵە جێبەجێ بێت و بەم درەنگوەختە هەرچۆنێک بێ کارێک بکەین کە جێگەی شانازی ئێمە و شارەکە و ئەوانە بێ کە ئەم شاریان خۆشەوێ و جێگەی دڵخۆشی ئەوانە بێ کە دڵیان بەم شارە خۆشە لە شارەکانی تر و لە پارچەکانی تر و لە دنیاشە. باش، ئێوە ئەمە یەکەم بڵینگەڕی ئەم فێستیڤاڵەیە بۆ ساڵانی داهاتوو دەتانێت چۆن بەرداوام بن؟ بەڕاستی بەرنامەی گشتی لای ئەنجومەنی سەرپەرشتی فێستیڤاڵە، بەڵام ئەوەی کە من لیتی گشتم ئەوەیە کە ساڵێکی تر هەر لە سەرەتای ساڵەوە ئامادەکاریەکەین بۆی کە هەموو ئەو مەرجانی کە فیستیڤاڵی تایبەتیایەتی ئەو مەرجان لە ئێمەشە هەبێ و هەموو ئەو تایبەتمەندیانی کە داواکردنی بابەتە و داواکردنی میوانە و ئاگادارکردنیانە لەوەی کە تۆ چ بابەتێک لەسەر سلێمانی لەسەر فەرهەنگ لەسەر کلتور لەسەر شعرەکەی بۆی دووبارە نەبێتەوە، واتە تایبەتمەندیەکان ئەنووسین، واتە کەسایەتیەکان ئەنووسین، واتە لێژنە بۆ هەڵسەنگاندن، لێژنە بۆ وەرگرتن و لێژنە بۆ ئەنجامدانەوە بە خاوەن بەرهەمەکان دانرێت. باش، سلێمانی تەنها بە یەک فێستیڤاڵ ئەتوانێت ئەوەی کە مەبەستێتی بی پێچێت؟ نەخێر، ئێمە بە تایبەتی لەڕووی ئەدەبیەوە نەخێر، ئێمە نابێ بە بۆسی و بەردەوامیش بەڕاستی ئەم بەڕێوەبەرەتیانەی سەر بە بەڕێوەبەرەتی گشتی ڕۆشنبیری بە تایبەتی ئێمە بەڕێوەبەرەتی وێژەمان هەیە، هینیان هەبووە، دیداری گەورە گەورەیان هەبوو و چالاکیان هەبوو و فێستیڤاڵیان هەبوو و کۆڕی شیعریان هەبووە. هەموو ئەمانە ئەچێتە خانەی چالاکیەکانی شاری داهێنەری ئەدەب و ئاچێتە خانەی چالاکیەکانی شاری پایتەختی ڕۆشنبیریەوە. باشە کاک محەممەد، بەوردی پلانەکە حتما بۆ جەناب دوازدە پلانەکە ڕۆژانە چۆن تێدەپەڕێت؟ ماوەی سێ ڕۆژ لە تەلاری هونەرم فێستیڤاڵە بەردەوامی هەیە، چۆن تێدەپەڕێت ڕۆژانە؟ ئێمە کۆمەڵی دیدارمان هەیە، حەزەکەم هەریز دەبێت ناوی دیدارەکان ڕاستی بخوێنینەوە. دیداری یەکەممان دیداری دکتۆر مارف خەزنەدارە بۆ لێکۆڵینەوەی گشتی شاعرێک شعرە خوێنێتەوە و چەند لێکۆڵینەوەیەکمان هەیە. دیداری دووەممان دیداری محەممەد مکوریە بۆ لێکۆڵینەوە و ڕۆمان. گرنگی ئەم فێستیڤاڵە ئەوەیە کە چیرۆک، ڕۆمان، شعر، فەرهەنگ، کلتور، شانۆ، سیناریۆ، سینەما، یعنی هەمووی لەخۆ گرتووە، بەڵام هەمووی لایەنە ئەدەبیەکەی. و دیداری ئەحلام مەنسوورمانەیە بۆ لێکۆڵینەوە و چیرۆک، هەم دیسان شعرە خوێندرێتەوە و کۆمەڵی لێکۆڵینەوەمان هەیە، و هەروەها دیداری عومەر عەلی ئەمینمان هەیە بۆ لێکۆڵینەوە و دەقی شانۆیی، هەم دیسان قسەکردن لەسەر شانۆ، لەسەر دەقی شانۆیی، لەسەر سینارۆ، لەسەر ئەوانە. و دیداری خورشیدە بابامان هەیە بۆ لێکۆڵینەوە و شعر کە ئەمیش زیاتر لە گردونەی گەشەی کلتوری و شارەسانەتی شاری سلێمانی و جێپەنجەی شاعرانی کورد لە شیعری فارس لە شاعرانی فارسیە، ئەوەی کە گرنگە بەشدارەکانمان لە هەر چوار پارچەی کوردستانەوە بەرهەمیان هەیە و بەرهەمەکانیشان لەسەر کوردە. بەڵێ،
زۆر سپاس بۆ بەڕێز محەممەد پاکرش لە پرساوی لیژنەی پەیوەندیەکانی فێستیڤاڵی نێودەوڵەتی ئەدەب لە سلێمانی کە ئەمڕۆ ماندوومان کردی بەخێر بێ سەرچاوە. سپاس بۆ ئێوەوە دووبارە سپاسی دەستگای میدیای کورساتەکەین بۆ ڕووماڵی فێستیڤاڵەکەمان بۆ مێدەوارین هەموو کەسێک بە گڕووتینەوە بێن بۆم فێستیڤاڵە و سێ ڕۆژەکەمان بە خۆشی و بەسەرکەوتن بەڕێبەرئینشەڵا. بەخێر سەرچاوە. حتمەن وابێت دەستان خۆش بێت. زۆر بەخێر بێت. سەرچاوە.